سڵاوتان لێبێ خۆشەویستان و ئازیزان مامۆستا ڕێبازم لە بەرنامەی پۆڵەکەم ئەمڕۆژ لە تەلەفزیۆنی پەروەردەی هەولێر بۆ تاوتوێکردن و قسەکردن لەسەر بابەتێکی پەروەردەیی کە ئێستا میوانێکی بەڕێز لە ستۆدیۆ لەگەڵمانە بزانین کە ئەزموونە نیشتمانیەکانی پۆلی نۆ و هەروە ئەزموونەکانی پۆلی 12 چ ئامادەکاریەکی بۆ کراوە چۆن هۆڵەکان ئامادە دەکرێن و هەروەها مامۆستایانی چاودێری هۆڵەکان لە ڕێی بەڕێوەبەری قوتابخانەکانەوە یاخود لە ڕێی بەڕێوەبەری لە ڕێی بەڕێوەبەرایەتیە پەروەردەییەکانەوە دابین دەکرێتن؟ ئەم پرسیارانە لەگەڵ کۆمەڵێک پرسیاری تر ئەمڕۆ ئاراستەی شێخ سەعید شێخ ڕەقیب یاریدەدەری بەڕێوەبەری گشتی بۆ کاروباری تەکنیکی میوانمانە لە ستۆدیۆ لەگەڵمانە. بەخێر بێی یا شێخ. زۆر سوپاس مۆفەق بەخێر بێی سەرچاوان بەخێر بێی. با لەوە دەست پێ بکەین ئامادەکاریتان کردووە بۆ ئەو ئەزمونانێک کە ئێستا باسمان کرد بۆ پۆڵەکانی نۆ دوازدەی بێ با بڵێن پیشەی ئەوە ببوورە دوازدەی وێژەی بەناوی خوای گەورە و مهرەبان زۆر سپاس پێشەکی دەستخۆش لێوەی بەڕێز و خۆشەویست دەکەم هیوای سەرکەوتن بۆ کەناڵی پەروەردەیی ئەکەم کە کەناڵێکی نموزەجیە هیوادارم بەردەوام بن لەو ئیش و کارە جوانانە و گرنگیدان بە پرۆسەی پەروەردە بە نەوەکانی داهاتوو بە ناوەندەکانی خوێندن کە ئەوەش ئەرکی ڕاستەوخۆ و سەرەکی ئێمە هەمومانە بە تایبەتیش ئێوە کە وەکو لە ڕاگەیاندنی شەکەن ئەرکی گەیاندنی ڕاستیەکانە. زۆر سوپاس سەبارەت بۆ بابەتی ئامادەکاریەکان لە بۆ ئەزمونونەکانی تاقیکردنەوەکانی نیشتیمانی کە پۆلی نۆ ئەگریتەوە لەگەر بەکەلۆری پۆلی دوازدە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر و لێژنەی لە لقی کە پێی دەگوترێت لێژنەی لقی لێژنە لقی هەستاون بە ئامادەکاریەکانی تەواو و تەنسیق لەگەر بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکان و هەر پەروەردەیەک ئیش و کارەکانی خۆیان پێ ڕائەسپێدرێ ئیش و کارەکانی خۆیان ئەکەن و لە هەفتەی داهاتوو کۆبوونەوەکان تێر و تەسەلترە بن لەگەر پەروەردەی قەزاکان لەگەر لێژنەی ئەزمموی قەزاکان و هەر پەروەردەیەکی قەزاش جگە لە لێژنەی پەروەردەی قەزا لێژنەیەکی کارا هەیە ئەو لێژنە کارانە بۆ ئیش و کارانە هەرسن کە پێیان ڕاست پێدرێ بە تایبەتی ئامادەکاریەکان سەبارەت بە هۆڵەکان و بەپێی ڕێنمایەکان ئەرچی هەر پەروەردەیەکی قەزایە کەم و کورتی هۆڵەکان نهێڵێ و ڕێکیان بێکی بە تەنسیق لەگەر بەڕێوبەری قوتابخانەکان کە هەر بەڕێوبەری قوتابخانەش بەرپرسە لە ڕێکخستنی ئیش و کارەکانی هۆڵی خۆی و ئینشاءاللە لە ئایندەی نزیکدا ئەو ئیشکارانە ڕێکەکرێت چکو ئیمتحانەکانی نیشتمانی پۆلی نۆ نزیک بووتەوە کەواتە ڕێنمایەکان سەرەتا لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەولێر دەردەچێ بۆ بەڕێوەبەرایەتییەکانی دیکەی پەروەردە. بەرێ خۆی بە شێوەیەکی گشتی ڕێنماییەکان هەیە چ بکرێت چ نەکرێت بەڵام ساڵانە لە بەڕێوەبەرایەتی گشتی ئەزموونەکان ڕێکاری نوێ دەرەچی یان هەندێک ڕێنمایی پێویست هیچ گۆڕانکاری نەکرایە ئەمساڵ لە ڕێنمایی تاکو ئێستاکە تەنها ڕێکارێک دانرایە لە بۆ شێوازی دانانی بەڕێوبەری هۆڵ لە ناوەندەکانی خوێندن لە بۆ ئەزمموی نیشتیمانی چەند ڕێکارێکە ئەویش تەعمیم کرایە لە بۆ پەروەردەی قەزاکان دەبی پێیەوە پابند بن ئەرچی بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزاکان لەو بابەتەوە ئەتوان برێم گرانتر بووە مەسولیاتەکیان زیاتر بووە چکو فەرمانەکان لە لای ئەوانەوە دەرەچی و بەڕێوبەری هۆڵ وەکو ساڵانی ڕابردوو هۆڵی نیشتیمانی بەڕێوبەرەکانیان ئەو کەسی ئەبێ بە بەڕێوبەر پێوەرەکەی پێوەرەکەی بەرێ ئەگۆڕێ ینی ئەوە نییە یەکێک لە قوتابخانەی خۆی بەڕێوبەری قوتابخانەی خۆیتی و بەڕێوبەری قوتابیانی پۆلی نۆبیتن بەڵکو یاردەدەری ئەو قوتابخانەیە دێ لەو قوتابخانەی ئەبیتە بەڕێوبەری هۆڵ قوتابخانەکەی دەگۆڕدرێ بەێ قوتابخانەکە ئەگۆڕدرێ یعنی بەڕێوبەری قوتابخانەکە خۆی نابێتە بەڕێوبەر لەسەر قوتابیانی پۆلی نۆی نیشتیمانی پۆلی نۆ کە نیشتمانیەکەم بەر یاردەدەری قوتابخانەیەکی تر کە نزیکترین قوتابخانە لە خۆیەتی ئەرکی بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزایە وەکو بەڕێوەبەری هۆڵ دیاری بکات. کەواتە مەرج نییە تەنها بەڕێوەبەری قوتابخانەکان ببنە بەڕێوەبەری هۆڵەکان، یاریدەدەرەکانیش بۆیان هەیە ببن بە بەڕێوەبەر، بەڵام لە قوتابخانەیەکی خۆی لەو ڕێکارەی ئێستا بەڕێوەبەرەکان بەڕێوەبەری قوتابخانەی خۆیانن، چونکو ئەزموونەکانی کۆتایی ساڵ هەر لە قوتابخانەی خۆیان دەکەن. قوتابخانەی خۆیان، بەڵام لە بۆ پۆلی نۆ کە شوێن و هۆڵی جیا ئەکرێتەوە جیاوازە، یاریدەدەری قوتابخانەیەکی تر ئەبێتە بەڕێوبەر بەڕێوبەری ئەو هۆڵە. زۆر باشە. و ئەگەر یاریدەدەریش نەبوو مامۆستایەکی لێهاتوو شارەزا کەفو هەڵەبژێردرێ ئەوە ئەرکی پەرلۆیە بیدایەتی ئاماژەم پێکرد گوتم ئەرکی بەڕێوەبەراتی پەروەردەی قەزاکان لەو بابەتەوە قورستر بوو. قورستر بوو زۆر ڕاستە. داتایەک هەیە یا شێخ ژمارەیەک هەبی پێمان بڵێ بە پێ ئەو داتا بیدایانە بە نسبەت پۆلی ژمارەی بەرێ بە نسبەت پۆلی نۆ 39000 تەڵەبەیە ئەوە بە نسبەت پۆلی ئامادەیەکی قۆناغی ئامادەی وێژەی ئەمە لەسەر ئاستی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی پەروەردەی هەولێر بەرێ و وێژەی و زانستیش بە هەردوو علمی ئەدەبی بەش بەرێ ئەویش جارێ ئەو عددی بیداییە بە نسبەت پۆلی دوازدە ناتوانین برێن چکۆ نسبەی داخل بوون و داخل نەبوون ئەوە لەو عددەی ئەگۆڕی ئەوانەی دەرەکیشن هەژمارتان کردووە یان خۆی بەرێ بە شێوەیەکی گشتی بە دەرەکی و بە تەڵەبەی ئاسایشەوە تەقریبەن ئەوە ئەوەی ئەم نەرێم ئەو تازە عددەی کە گوتم 39000 تەڵەبە ئەوە پۆلی نۆیە پۆلی نۆی نیشتیمانە بەلەم پۆلی 12 ئەوە جارێ لەبەرەوەی نسبەی داخل بوون لەو امتحانەی کە ئێستا ئەیکەن نسبەی داخل بوونە گۆڕێ لۆن منە پۆلی دوازدەی زانستی 33000 تەڵبەی لەوانەیە بگۆڕدرێ پۆلی دوازدەی وێژەی خۆی لە نزیکەی 11000 تەڵبە شتە کەمترەدا ئەگۆڕدرێ نسبەی داخل بوون کەمترەکە لەو عددەی ئەو کات عددی قاعەکان بە بێدا. ئەمە باسی بەڕێوبەری هۆڵەکانت کرد ئەی چاودێری مامۆستایان لەسەر هۆڵەکان ئەمە بە چ شێوازێک دەبێ ئایا تەنها ئەوە شەر لە مامۆستای ئەرکی بنەڕەتیە؟ قوتابخانەکە خۆی یعنی ستافێک دیاری ئەکا بەڵام دەبی ئەمرەکە لە لای بەڕێوبەراتی پەروەردەی قەزا دەربچی ئەوە ئەرکی بەڕێوبەراتی پەروەردەی قەزایە کەواتە بەڕێوبەری قوتابخانەکان بەڵێ دیاری دەکەن؟ دەبی نابی مامۆستای پسپۆڕیش ئەو کاتی ئەو پسپۆڕی بابەتەکان لە هۆڵەکاندا هەبن ئەوە یەک لە مەرجەکانە بە تایبەتی ئەو ڕۆژەی کە بابەتەکە هەیە ئەوە لۆیە لە بیداتی دووبارە و دووبارە سێبارەشەوە باسەکەم ئەرچی پەرۆێراتی پەروەردەی قەزاکان گرانتر بووە و دەبی مەسولیاتێکی ئەو مەسولیاتە هەموو هەموو کاتێک مەسولیاتێکی گەورە ئیشی امتحانات بەڵام ئێستا زیاتریشە دەبی ڕۆژ بە ڕۆژ ئەمە بەرپرسیارەتی زیاتر بگرین ئەستۆی خۆمان. بەڵێ پێوەرەکەیە بۆ دیاریکردنی مامۆستایانی چاودێر کە بەڕێوبەری قوتابخانەکان بیکەن یان هەر کەسەوە کە مامۆستا بوو بۆ هەیە ئارەزوومەندانەیە؟ خۆی بابەتی چاودێری بە قەناعەتی خۆم ئارەزوومەندانە نیە، ئەوە قەناعەتی خۆمە، دەبی ئیدارە یان پەروەردە دەدوو هەمومان ماشەڵاکان ماشەڵا مامۆستاکان کەفوئن، بەڵام مامۆستایەک کە بتوانێت زیاتر ئەو ئەرکە قورسە هەرگریتن، چکو بە سەراحەت ئەرکی بەرێوبەری بەڕێوبردنی هۆڵ یان چاودێری هۆڵ ئەرکێکی گەورەیە، یعنی مەسولیاتێکی گەورەیە. دەبی شان بدەینە بەر ئەو بەرپرسیارەتە لۆیە پێویستە ینی بەرەبەراتی پەروەردەی قەزاکان لە دەستنیشانکردن و تشخیصکردنی مامۆستاکان کەمەک بەوردی بن چونکو تەڵەبەکان کە لە قاعینە هەمویان ئەولاد و کوڕ و کەسی ئێمەە ئەوجا هاوشار و هاوشتمانی ئەوجا لۆیە وەختێک کە ئینسان دێتە سەر ئیمتحان و پەڕی سۆمای لە پێشداندرێ و پەڕی ئەسیلی لە پێشداندرێ کەمە سایکۆلۆژیەت و نفسیەتی تەڵەبەی بڕەک ئەرچی قورسە بی ئەوجا لۆیە دەبی مامۆستایەک بی تەحەمولی ئەو هەموو بەرپرسیارێتیەی بکاتن ئەوە جیاوازە لەگەر ئیمتحانەکی ئاسایی کە کەشێکی تەواو ئەرێنی بەرە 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 ئا لە هۆڵەکە ئەوە دروست زۆر زۆر بکات. زەروریە یانی بەڵێ یا شێخ بۆ دانانی پرسیارەکان کەسانی پسپۆرە لیژنەیە مەسەلەن لە هەموو شارەکانە لیژنەکان لە هەموو بەڕێوەبەرایەتی پەروەردەی قەزا و ناحیەکانە چۆن ئەوە زۆر جار ئەو پرسیارانە ئەکرێ ئەم دای من بەو شێوە جوابم دایتەوە هەندێک بابەت هەیە پێی دەگوترێت سر المهنە ئەوە سر المهنە یعنی ناکرێ ئەمە تەتەرقکەن لەسەر هەموو بابەتەکی ئەوە چۆنە و چۆنی ئەوانە بەڵام متأکد بزانە لە هەموو بابەتەکەوە دەبی کەسانێکی کەفو و لێهاتوو بن شارەزا بن بە تایبەتی بابەتەکەی زۆر گوتبێتەوە شارەزا بێ یعنی ئەوەی کە ئەسیلە زۆر جار ئەسیلە دانرایە دوای کە وەڵام هەر بێژرێدرایە لەوانەیە جاری وایە هەڵە لە وەڵام دانەوە هەبووە ئەو گرفتانە هەبوو لۆی ئەو کەسانی کە داندرێن دەبی کەسانی تەواو سەتاسەد بابەتەکان گوتبیتەوە شارەزای هەموو ناوەرۆکی ئەو مەنهەجەبی تەنانەت وەڵامەکەشی دەمی ئامادە کردبی بەڵام لە بۆ بابەتی دوایی کە وەڵام درایەوە ستافێک دیاری ئەکرێ لە بۆ دیاریکردنی وەڵامی ئەوە سرمهنەیە بەس بۆ بەرچاوڕوونی قوتابیان و خوێندکارانمان لە دانانی پرسیارەکان گۆڕانکاری کرایە شێوازی پرسیارەکان گۆڕجارانە هەڵبژاردن وەکو جاران زۆر باش یا شێخ دەزانین هەندێک ڕۆژەیە ڕەنگە زۆر گەرم بێ فێنککەرەوەکان بۆ هۆڵەکان دابین کراون؟ ئەو ڕێنماییانەتان پێداون بە بەڕێوەبەری هۆڵەکان؟ بەڵێ ساڵانە ئەتوانم برێم زۆر جار لە کۆبوونەوەی مدیر قاعەکانیش باسمان کردیە گەورەترین کێشەی ئێمە پاشی کە ئیمتحانەکان پرۆسەکی زۆر زۆر مهمە بابەتی کارەبا و ساردی و گەرمیە یعنی هەموو کێشەکانی ئیمتحانات ئەرکە یعنی ئەمە نارین کێشەمان ڕوبەڕوو بوو الحمدلله چارەسەری هەبوو هەموو کێشەکان لەو لای دانێ مادیبوونەکان مادیبوونی دانانی فێنکەرەوە و خەمی کارەبامان لەو لاوە دابێت یعنی ئەگەرەمان بێت و لە وڵات خەمی کێشەی کارەبامان لە قاعەکان نەبی بۆ فێنکەرەوە نەبی بابەتی مادیبوون و ئەو پرۆسەی تەکنیکەکانی ئیشی ئەزمونونەکان شتەکە ئەرچی خۆمانە و زۆر زۆر ئاسانە ئەوجا لۆیە ساڵی ڕابردوو ئەو ساڵیش وەکو پەیڕەوکردن ئەو بابەتە وەکو ساڵی ڕابردوو لەگەر هەموو پەروەردەی قەزاکان ئینشاڵڵا لە کۆبوونەوەکانی داهاتوو کە ئێمە دامان نایە هەفتەی داهاتوو کۆبوونەوەی تێر و تەسەل لەو بابەتەوە ئەکەین و پێشتریش ئیعاز درایە دەبێ هەمان ئەو لێژنانەی کە ساڵی ڕابردوو ئیشان لەو بابەتەی کردێت دەست بەکار بن بە گورد و چالاکتریش بن پێشوەختە پێشوەختە چکۆمە ساڵی ڕابردوو تەنانەت جگە لە کارەبای نیشتیمانی جگە لە قوتابخانانەیە کە کارەبای مۆلدی خۆیان هەبووە یان تاقی شەمسیان هەبووە کارەبای مۆلیدەی گەڕەکیشمان لە بۆ ڕاکێشاون هەر کێشەش الحمدلله کە وەک پێ نانە کێشەی چوانە بوو شانی بازبی خۆی مەسلەی بابەتی هەندێک قا هەیە بینی سێم بەڕدە چارم بەڕدە دانراینە هەر گەرما یعنی گەرمایەکی تاقەت لە دەر بووە هەندێک جار هەیە ئەگەر گەرمایەکە وایە مبەردێش لەوانەیە وەکو پێویست کاریگەری نەبیت یعنی پێویستە قاعکی مغلق بی بەس بەست بێت بی ئایا هەموو ئەو قاعک ئەو بابەتە هەموو قاعەکان هەیە نییە کەوا بوو بە مبەردە ئیکتفا هاتیە بەڵام برەی گەرماش نەبی گەرمایە چکو وەرزەکە ئەو کاتە بە تایبەتی ساڵی ڕابردوو کە ئیمتحانەکان کەمە کەتە زیاتر بەرزی ینی جیاواز بوو لەگەڵ بەس ئەو ساڵێکە کە لە تەوقیتەکی وایە بەنسبەت پۆلینۆ کێشەمان نابی لەو بابەتانە بەڵام پۆلی 12 یەکی شەشەوە کەویتە ناو گەرماوە ئینشاءاللە بتوانین لە ساڵی ڕابردوو باشتر بەڵام ئەم یاشێ خەرۆک خۆت باست کرد مادام هەموو ساڵێ ماندووبوونەکانتان لەلایەک بی کێشەی گەرمی و ساردی ئەوانەش لایەکی دیکە بی ئەگەر هەروەکو بەبیرهێنانەوە ئەکیدم ئەو شتەشتان هەر کردووە پێشتر زووتر خەمی لێ بخورێ ئامادەکاریەکان ئەوە بنبڕ بکرێ باشترە قەناعەت چونکە بکە ئەم گەرمیە من خۆم چاودێر بوومە زۆر جار بەلێ لە هۆڵەکان کاریگەری دەکاتە سەر دەروونی دەروونی قوتابی هەیە زۆر بە گەرما تێک دەچی هەیە زۆر گەرمای دەبی هەشە جێ لێ نییە ئاساییە ئەجا لە بۆ ئەوانەی کە جەستەیان وایە کە زۆر ئارەقە و ئەوانە دەکەن زووتر خەمی لێ بخورێ باشترە. ساڵی ڕابردوو باوەڕتە بی لە تەقریبەن لەو مەوسیمانە بوو ئەمە تەنسیقمان کرد لەگەر هەموو لێژنەی پەروەردەی قەزاکان و لێژنە تەکنیکیەکان و لێژنەی کارا و هەتا بە سوپاسەوە بەڕێوەبەرایەتی گشتی کارەبا لە هەرێم وەزارەتی کارەبا یعنی ئەوانیش بەرێ هاتوونەتە بەرێ سەخەر پارێزگارە بەڕێزەکان بە تایبەتی بەنز بە تەولێرێ کاکمەل خۆشناو کە بە زۆر جددی لەسەر خەت بوون و بەڕێوبەری گشتی و هەتا بەڕێوبەرە گشتیەکانی معنی بە بەڕێوەبەراتی گشتی کارەبا کە هاوکارێکی زۆر زۆر تەواوی ئەو پرۆسەیە بوونە چکو پرۆسەی پەروەردە ئیشێک نییە تەنها وەزارەتی پەروەردە یان بەڕێوبەری گشتێک یان پەروەردەات پەروەردەی قەزای هەموو بەخۆ بتوانی مەشغوڵ دەکا ئەرکێکی بەرێ هەمان پێوە مەشغوڵەکەی هەتا بزانە بەڕێوەبەراتی پۆلیس بە سوپاسەوە هەتا زێڕەڤانی هەتا موسسەکانی دیکە موسسەکانی ئەمنی کە زۆر زۆر هاوکاری ئەمەە لە بۆ بتوانین پرۆسەکەی بەڕێوەبەرچکو بەرێ پرۆسەکە پرۆسەچی ئەتوان برێم ئەمنی قومیە هەر کەلە لە تاسیرەکاتە سەر هەر تاکێک ئەو ڕۆلانەی ئێستاکەش بۆ بەس عددی ئێستاوە حسابەکە نزیکەی 70 هزار تەڵبە بە پۆلی ئەوەی کاستە ئەزمموی گشتی بێزگە لە مەرحل غێر منتهی هۆڵەکانی زۆرن بەرێ هۆڵەکانی زۆرن تقریبا هۆڵەکانی پۆلینۆ خۆی لە 700 هۆڵەدا 695 هۆڵە زۆرە ئەوە هەموو ئەی باسی پۆلیس و ئەوانت کرد برایانی پۆلیس ئاسایشی هۆڵەکان ئەمنیەتی هۆڵەکان هەماهەنگیتان لەگەر بەڕێوبەرایەتی پۆلیسی بەرە هەولێر بەرێ و زۆر ئەو هەماهەنگی هەیە و کتاب ساڵانە تەعمیمەکرێ لە بۆ هەموو بەڕێوبەرایەتی پۆلیسەکان ئەوان هاوکاری و هەماهەنگی زۆر زۆر تەواویان هەیە و بەرەبەری پەروەردەی قەزاکان لەگەر قایمقامیەت و لەگەر قایمقامیەتی قەزاکان و لەگەر بەڕێوەبەرایەتی پۆلیسی سنووری خۆیان هەتا لە ناحیەکان بە هەمان شێوە ینی ساڵانە ئەو کتابە تەعمیمەکرێ ینی ئەوە وەکو گوتم پرۆسەی پەروەردە پرۆسەیەکی گشتگیرە ئەمە هەنجی تەواوەیە ئەوە الحمدلله زۆر زۆر باش بەنسبەت هەولێر. بکەینە کۆتایی پرسیارمان بۆ ئەوەی ئەو تاقیکردنەوانە بە سەلامەتی بەڕێوە بچی. ڕێنماییتان بۆ قوتابیان و خوێندکاران بۆ پۆلەکانی نۆ بۆ پۆلەکانی 12 و ئەگەر کۆشی کەینەوە گشتگیری بکەین بۆ مامۆستایانیش تەنانەت بۆ دایک و باوکانیش چییە کە ئێستا ئێوە ئەو ئامادەکاری ئەو ماندیبوونەی بۆ دەکەن بە پێویستی دەزانن چی باس بکەن؟ زۆر سپاس بەنسبەت دایکان و باوکان سوپاسیان دەکەین سەرکەوتنی تەڵەبەکانی ئەوە سەرکەوتنی ئیوان ئەو وڵاتەیە تەنها سەرکەوتنی تاکێک نییە هیواخوازم ئیشاڵا هەولێر لە نزبەی نەجاحەکی باش و سەرکەوتنێکی باز بەدەست بینیم ئینشاءاللە و جگە لەوەش پێویستە پێویستە قوتابیانمان زیاتر گرنگی بۆ ئەو فترەیە کە فەترەی بەهارە و دەرچوون و گەشت زۆرە کەمەک کەمی کەنەوە پڕژێنە سەر خوێندنەکان بابوو داکەکان ئەرکێکی زیاتریان نەکەویتە سەرێ و مادیبوونێکی زۆر زۆر ئەدرێتە بەریان حساب کە تەبعی هەر ئەسیلێک یان هەر پرۆسەیەک هەر زەرفێکی کە ئەسیلی ئەستەقاعە هەر شتێکی وها بەسیت نییە تەکالیفەکی یەکجار زۆر هەزینەکی یەکجار زۆر ئەکەویتە سەر شانی حکوومەت لۆیە دەبی بە تەقدیرەوە بڕوانینە ئەو بابەتە لە لای دیکەشەوە جگە لە مەسرفات خۆیان دایک و باوکی بەربەرێ ینی ئێستا لۆن ئەگەر لێک دەینەوە مەساریفی هەر تەڵەبەی ساڵانە لەوانەیە بە دەفتەر بیتن بەڵام بابدا کەسی پێناکان ئەو وەختە هەستانەوەی بەیانیان و کڕینی هەر قەلەمێک و هاتوچۆی هەر تەڵەبێک لە بۆ قوتابخانە تا دێتەوە بەرێ بەر ئەوە هەموو مەساریفە لەسەر تەڵەبە حسابە لەسەر ئێمە حسابە دوای ئەوەش ئامۆژگاریم لە بۆ چاودێڕە بەڕێزەکان لە بۆ بەڕێبەری هۆڵەکان لەبەر بەڕێبەراتی پەروەردەی قەزاکان ئەم زۆر جار باسم کردیە گوتیتم ئەم ئێستا لەبەرەوەی تەکنۆلۆژیا زۆر زۆر پێشکەوتووە بابەت تی تەکنۆلۆجیا بووتە شتێک کە ئەرچی ئێمەی ئەتوان چەند ئاسان کردی بەڵام لە هەندێک بابەتەوە حساسیەتی ئیمتحاناتی زۆر زۆر گرنگە تەنها بەڕێوبەری قاعەکان دوو شت ئەگەر لە قاعەکان زۆر زۆر تەرکیز بکەنە سەر یەک نهێشتنی ئەوەی کە هیچ جۆرە تەسەڕوبێک لە ڕووبدا لۆ نمونە گرتنی بردنەوە ژۆرەوەی کامێرا مۆبایل لە بۆ ژوورێ هەر قاعەیەک ئەوەی نەبیتن و دووەمیش بەجێنەمانی وەرەقەی سۆما پێشتر دەفتەر بوو دەفتەر دە 15 لاپەڕەیەک بوو کمتر بەجێما ئێستا یەک وەرەقەی معرزە لەو بەجێمانی وەرەقەی سۆمای تەڵەبەیەک لە قاعە هەر قاعەیەک ئەو دوو حالەتەی تێدا ڕوونەدا مەشاکلی نابیتن مەشاکلی نابیتن بەجێمانی هەر وەرەقەی سۆما مەسیری تەڵەبەکی دێکتە بەر مەترسی و بەر گفتوگۆ و بەر لێکۆڵینەوە بەرپرسیارەتی دێکتە سەر بەڕێوبەری هۆڵەکەش و هەتا ستافی هۆڵەکە بەگشتی هەتا چاودێرەکان جا لۆیە ئەو شتە دەبی زۆر زۆر دەقیق بن بە تایبەتی بابەتی وێنەگرتن و مۆبایل بردنە ژوورەوە کە ئەوە نابی هەبیتن چکو تەڵەبە هەیە بینی دوو مۆبایل سێ مۆبایل پێ لە خلالی تەفتیش یەکەکی بەجێدێری ئەوی دیکە ئەباتە ژووری ئەو شتانە دەبی زۆر زۆر دەقیق بن یعنی تەڵەبەکانیش دەبی زۆر بە ڕحیەتێکی ڕاضی وەربگرن کاتێک کە تەفتیش ئەکرێن ئەو بۆ سەلامەتی قاعەیە بۆ سەلامەتی خۆیانە بۆ هەیبەتی پرۆسەکەیە هەر کە لە لە کڕوبدرا گرفت لە بۆ هەموو لایەک دروستە شاڵا و ڕوونادەوە ئەمەش تەمەنا خوازین کە مامۆستایانمان الحەمدلله لە ئەرک لە ئاست ئەو بەرپرسیارەتیەدان ئەمەش الحەمدلله لێیان ڕازینەوە خوای گەورە شاڵە لێمان ڕازیە لەسەر بەڕێوبردنی ئەو پرۆسە گرنگە. یا شێخ زۆر سوپاس دەکەین بۆ ئامادەبوونت بۆ ئەو بەرچاوڕوونی و ڕێنماییانەت. الحمدلله زۆر سوپاس سوپاسی ئەوی ڕێز خۆشەویست دەکەم ڕێز سوپاسم بۆ ئەوی بەڕێز خۆشەویست هەیە بۆ ئێمەش وەکو ستافی تەلەفزیۆنی پەروەردە ئومێدەوارین کە تاقیکردنەوەیەکی بەڕێوجێ بەبێ کێشە و هەروەها سەرکەوتنی قوتابیان و خوێندکارانیش ببێتە جێگای ڕەزامەندی هەموومان. لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی پۆلەکەم بە میوانداری شێخ سەعید شێخ ڕەقیب یاریدەدەری بەڕێوەبەری گشتی بۆ کاروباری تەکنیکی. تا بەرنامەیەکی تر لەسەر تەوەر و بابەتێکی تری پەروەردەیی بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.